29 سال بسر دا مزراندنی مندال پارزی کردوسان دا تیدا پارید کاریخراوی چی نحکومی تایبد با مندالانو کارو چالاچکانی لسیکتر جورا جورکانی پاراستن گرت نخو تندرستی و پرورده چر کردو تاو بدریجای 29 سال کار کردنی هزاران مندال و خیزان ببی جاوازی لپروژکانی سودمن بون مندال پارزی کردوسان هر لکم هنگاوی دروز بونی و بجدار و هاوکاری هموان بوا لدروز کرنی جنگی چی پیویز با پاراستنی مندالو کم کرنوی ازارکانین لکاتی رودانی کارساتکان با تیروانینه پیویست مندال به هیچ جارک روبروی تندو تیجی و خراب معمال کردن نبیتوا هر واگ مندال پارزی کردوسان جختی لوا کردوتوا که پروردی مندالو چاودری کردنیان بردی بناخی پیشکوتنی کامالگو مروفایتی و پیویست بکاری پیکوی بسر استنگکانی بردم گشی مندال آزال ببین سر تا ببانی سالی عدی دام دراندنی رخ رای منال پارزی کردستان و پیروز بایی لخوام و سرججم کرمندانی رخ رای منال پارز اکم که به درجایی ماوی چندین سال با ارکوماندو بونو رنجی اوانتوانی و مانا رخ رای منال پارز بگینین ام استی استا که پیشنگه لخزمت کردنی منال دا لبوار جاوز اکانا جا لانی کاملانتی و پرستون و پرورده و تندرستی اما همیشه جگش هنزی مانا که لرخ رای دا کارکی نتوانین بلین تواوی کشکانی کاملگا رو برو ایما با تو آنی که تیبت به منداله کنه و اونی توانی بیت منو لطانه من بو به دزگیری همو خیزان و همو منداله کمان کرده که پیوستی به هاو کاری کنی ایما به پروگرامی گرت نخواهی که کلا دیارترین و کنترین پروگرام کنی رخ رای منال پارزی کردستان هاو کاد لگه دام زراندنی رخ رای منال پارزی کردستان دال سالی 1901 دست بکر بود تاکو استابه بردوامی توانیو مانا به درجه چندین سال خزمتی جماره کی زور لوم دالانه بکن که پیوستیان به هاو کاری و لخیزانی بیسر پرشتن اما جی گشتی رخ پروژه گرت نخو دستگیروی کردنی من دالان دال رگی مادیه و که کاریگری هبه دواتر با اوی بردام بلخوندن چون که مرچی سرکی هاو کاری کردنکانی ایما بردام بونی من داله لخوندن و با اوی لدوار روش دا پش بخوی بسی و توانی تاکی که باش به با خوش و با کومنگا کشی لپال هاو کاری ما دیکنش دا ایما بردام هاو کاری کومل آیتی و پروردهی و تندرستی پیش کس با همو من دالان و همو اندامانی او خزانه که این کسود من دیر اخراه کمانو لیستا در اخری من پارزی کردستان لپروگرامی گرتن خواه مانگانه یرمتی به 1300 مندال دا گینید امش تنهان لسنوری سلیمانی دانیه لسنوری قضا و ناحیکانی درو بری سلیمانی و شارکانی هولی رو کرکوک دا خواه بینید توانیه ام توانی مانه و کتور اکی پیوندی بین لنیوان همو شارو شارو چکو گون دور دستکان دا که بتوانین لهر شونک بنا لکه پیوستی به هاو کاریه ام دستی امی پیب گا با او کار اسانیش چن آفیسی اکمان هی لاو شنانو که حلاصم بکارکانی ایرم امان جی مندال پارزی کردستان پاراستنی مافی مندال ببیر رچاو کردنی نژاد دیان رگز زیاد پابند سیاسی و آینه کن لم پیناوش دا هولی گشه پیدانی توانکانی مندالی داوا لرگی کرنوی خلو چالش یا جورا جورا کنو در کردنی نامیل که و گوواری تایبت به مندالان به گمان مندال پارزی کردستان تمانی 29 سالا 29 سال خزمت کردن به دلنیای وجه خوی اگره به دلنیای و کاریگری خوی ها بوله سر اوی منالان کردستانا و به تایبتی لسدمه که نهامتی که زور ها بولی را توانی دزگیروی مادی باشی کامل منال که و دواتریش که توزه وضع باش بود لانی پروردهی و لانی برس کنو اسی روشن بیری منالان به تایبتی لرگه گواری پپولا ولو گواری پپولا لگل یکم لسرته دروز بونی منال پارز گروسان و گواری پپولاش دروز بوا این تمنی گواری پپولا 29 ساله لبروا هلا سرتا او او لان خدمتش به منالان کراو او گواری پاپولا او کو هم گوار کانیت او کو هم لان لا مکانیت توانیتی او کی زور به منالام کا ولو او به لا د کورن سر کده تاسن سودی پیګانه بل ما خلن زور به وردی او زور به دقیقی خدمتی منالام کین او بشوی کشتی لعنی پروردهی لعنی روشنبیری که لدوائی تو بتوانی تو لعنی زمانوانی تی اکوی نسی تو لدوتی چی روی چکا جگل لو خزمت بمنالا کاکی قسل ایش لسر لاوعی منالا کاکی به همان شو ایش لسر لعنی زمانوانی اکی معلوماتی ایتی اسی روشنبیری برزکی تو اسی زانیاری برزکی تو
لبرو جوارك أوكو هم جوارك يعني تر بتنيا طبعاً بابولنا هم جوارك يعني تر هولين خدمة كان أوي إمش هوليكا هولك هي وادار مسلك أو تبنتي آية مندال پارێزی کوردستان ڕێکخراوێکی سەربەخۆی ناحکومی تایبەت بە منداڵانە لە ساڵی 1991 دا لەلایەن خاتو هێرۆ ئیبراهیم ئەحمەد و چەند کەسانێکی خۆبەخشەوە دامەزراوە لەو کاتەشەوە کار دەکات بۆ دڵنیابوون لە دابینکردنی پاراستن و تەندروستی و پەروەردە بۆ هەموو منداڵێک لە لێرە و پیرۆزبای خۆمان ئاراستی هەموو کەسانەکەن کە لە مناڵپارێزی کوردستان تاوەکو ئێستا خزمەتیان کردووە هەر لەسەر ساڵیادی دامەزانی ڕێکخراوی مناڵپارێزی کوردستان بگومان ساڵانە بەهۆی ساڵیاد دەکەنەوە هەمیشە کار و چالاکی جۆراوجۆرەکەن بەڵام ڕەنگە ئەم ساڵ بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆناوە کار و چالاکیەکانی ئەم ساڵیادەیان جیاوازتر بێت بۆ ئێستا بە شێوازێکی ڕاستەوخۆ ئەچمە لای هاوکارمان میهرەبان میهرەبان سڵاو لێ بێ و بەیانی و باش بێت پێمان بڵێ لەسەر 29 ساڵیادی دامەزانی ڕێکخراوی مناڵپارێزی کوردستان چی هەیە فەرمووی؟ بەڵێ لانە ئەم کاتەی ئێوە بینەران باش و ئارام بێت دیارە ئەمڕۆ 29 ساڵ تێپەر دەبێت بەسەر یادی دامەزراندنی مناڵپارێزی کوردستان هەروەک ئاشکرایە و دەزاندێت کە یادی کە مناڵپارێزی کوردستان لە ماوەی ئەم 29 ساڵەدا بە تەواوی ئەو کار و چالاکیانەی پێی هەستا و ئەنجامی داوە لە پێناو بەرگریکردن بووە لە مافەکانی مناڵان و هەروەها پەروەردەیەکی دروستی مناڵ و هاندانی مناڵان و گەنجان بۆ برەودان بە تواناکانیان جا ئەمڕۆ تایبەت بە یادی 29 ساڵی دامەزراندنی مناڵپارێزی کوردستان بە هۆکارەوەی کە ئەم بارودۆخی بابڵین هەموو جیهان و هەرێمی کوردستانی پێدا تێپەڕ دەبێت چالاکیەکان بە ڕێچاوکردنی ڕێنمایە تەندروستیەکان بەڕێوە دەچێت بابڵین چالاکیەکانیش تا ڕادەیەکی زۆر زۆر بچووکە لە پێناو تەندروستی هاوڵاتیان و تەواوی ئەو کەسانی کە سوودمەندانی مناڵپارێزی کوردستان و سەنتەرەکانی چالاکی گەنجانن جا تایبەت بە یادەکە بۆی کە بزانین ئەمڕۆ تایبەت بە یادی مناڵپارێزی کوردستان چی ئەکرێت و کار و پلانی مناڵپارێزی کوردستان لە داهاتووە چی ئەبێت لە بڕی زیاتر خزمەت بە مناڵان و گەنجان بگێنن دەچمە لای کاک نوعمان عەبدوڕەحمان کە بەڕێزیان بەڕێوەبەری هەماهەنگی پەیوەندیەکانی مناڵپارێزی کوردستان کاک نوعمان ئەم کاتەت باش بێ و سڵاوت لێ بێ بەناوی خۆم دەزگای میدیای کورساتەوە پیرۆزباییتان لێ دەکەین کە ئەمڕۆ 29 ساڵ تێپەڕە بێت بەسەر یادی دامەزراندنی مناڵپارێزی کوردستانە پەیامی تۆ چییە زۆر سوپاس بەڕێزتان شانی باسە من ئەمڕۆ لەم ڕۆژەیە دەستخۆشی لە ستافی دامەزرێنەری ڕێکخراوی مناڵپارێزی کوردستان و هەموو ئەندامانی بەڕێوەبردن و کارمەندانی مناڵپارێز بکەم لە هەر شوێنێک هەن دیارە مناڵپارێزی کوردستان ئەم ساڵ وەکو بەڕێستان ئاماژەتان پێیە یا لەم یادەیە یادێکی بچووک هێنەوە تەنها بۆ ئەوەیە کە بزانین کە ئەمڕۆ یادی مناڵپارێزە لەبەر سەلامەتی و خۆپارێزی هیچ مناسبەیەکی وامان نەکردووە ئێمە وەکو مناڵپارێزی کوردستان پەیامی ئێمە بۆ ئەم ساڵ ئەوەیە کە وەک هەمیشە لە پێشەوەی هەموو کارەکانمان نابین بۆ پاراستنی مناڵان لە هەموو بوارێکە هەروەها تەرکیزی ئەم ساڵمان بۆ ئەوە کە لە خۆپارێزی بۆ تاکپارێزی بۆ خودپارێزی بووە لە کۆرۆنا هەروەها وشیارکردنەوەی کۆمەڵگا بووە لەسەر نەخۆشی کۆرۆنا یان ڤایرۆسی کۆڤید ئێمە ئامانجمانەوە بۆ کۆمەڵگا لە مناڵ تاگەورە بە هەموو شێوێک وشیار بێ بەرنامەکانیشمان جیاواز بوون بەڕاستی هەوڵمان ناوە کە خەڵک هان بین کە چیتر کۆڤید وەکو شتێکی ترسناک نەبینن بەڵکو وەکو نەخۆشیەکی ئاسایی بەس بزانن چۆن مامەڵەی لەگەڵاکن دیارە مناڵپارێزی کوردستان بە قۆناغ لە چەند قۆناغێکەوە هاتووە تا گەشتووەتە ئەمە ئێمە هەمیشە ئامانجمان بۆ مناڵپارێز کە بەرنامەکانی لەسەر پێداویستی مناڵ و بارودۆخی مناڵ پرۆژەکانمان بنیاد بنین هەر بۆیە ئەبینی مناڵپارێز هەمیشە گۆڕانکاری بەسەر پرۆژەکانیان نەهاتووە
ایمان سر تهیام از اینجین با پروژه خدمت جدیدی جدید ما پروژه کنم و پاچان هفته سنتیک که با کربن نقلان کن ولی واری پرس نیست آمین و لازم دخونه ما متمنا بیشتر جسد شد پس لازم بودن دو کارونی جمع و دو روحانی همو لادی کن ل حمله انفعال کربینی من همو لادی کن رو خابون هیچ خواندن گهگ نمابو به هوی او بارو دوخ قرص آبودی کلو سردمه هابو منال بشوی که گشتی روی کرد و بازار خان بو کار کردن اما ویلی ایما کر کبیر لو بکین و براستی پروژه من هبی با و ویچان پروژه یکی جوان من هبو بیشی لپروژه جوانان من که بخون چه نصر و اگر بسی پروژه کنی خونچه بکن رنگا چند ساعت اک من بی پروژه کنی خونچه اتوانین بلین زیاده لچوار پینچ هزار منالی گران و تو برخوندن جگر لوی که منالکن گران راون تو برخوندن لهمان که تا راهن راون تو رگل کومالگا لگل جیانی منالی خوین هر وافیری خوندن و موسیقاوان کراو پاشان بیلو کراو کومال منال هبو بداخو کداب رابون نخوندن و تمنی خوندنی سرطعیشان ما بو بو بیرمان لو کرده و که پروژه ایشی کن هی یسایی که کنی عراقی ها بو کر پیوتر خوندنی خیره اما جارشتر او منزینو کرده و او پروژه من نو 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 جوانه یعنی بو نمونه تو اگر خوناغی سرطعی بشش سال ببری اما بسی سال او مناله یعنی او میر مناله ایتوانی بیبره او یشیک بله پروژه جوانانی که در فتی رخسانه او با چندین مرمندال که جاریش رو چیتو برخوندن تنها هر خوندن نبود لگل او شدن بر شیک من دانا که فیری مهنه ایکشان که منال پاریز بم شوازه هاتو تا پیش و براسی ایتر به پی خونه خان گران کاری به سر هاتو که تک منالی سرجاده زور با ایش کرا و خانه دابین کرا بلا بینی من منالی سرجاده نما سا خانش من نما و ایسا ایج لگل منالی ایش کرا کن ایسا پروژه کانی منال پاریز لم کاته یا که خزمت با منالانه که لام سکتری ارمانه یا که خزمت با منالانی توش بو بشیر پنجا که لچان بشانی چار سر کردنی کیمیایی و درمان اما چار سری کوملایتی و درونی من هی لگل انجام دانی چندین چالاکی هنری و خوشگزرانی با منالانه بایی لدنیا منالی خوان دور نکونه و بالمناسبه اما مایی و شعری شیر پنجهی جیهانیه به طیبتی با من الان رنگ بینی بیتم بینی سرای کن من با رنگ آلتونی رازانو تو اما انجا که من اوی که بخلق بزنه اما اگه مانی و شیاری و شیر پنجه و دیاره اما وکو منال پارز لدو مؤسسی گوره طیبتن به شیر پنجه دنیا شیر پنجه جیهانی اما اندامی لو دور اخرا اما بلا سرستان در تو بپیرن ما یکانی اوان چالا شکان من رخی